دادگای فدرالی بڕیاری دا باڵوەشانەوەی بڕیاری نردنی 400 ملیار دینار بۆ هەرێمی کوردستان. لە بەغدا خۆپیشاندان دژی بەرزبوونەوەی دۆلار دەستی پێکردو. سودانیش بیر لە دانانی ئامێری سۆنەر دەکاتەوە بۆ ڕێگریکردن لە چوونی دۆلار بۆ ئێران. لە بانگی داهاتووە موچەی خانشینی لە سلێمانی دەکرێت بە کارتی ئەلکترۆنی. وادەی کۆتایی هاتنی ڕەشەبا و سەرما ڕاگەیەندراو باران بارین دەست پێدەکات. سلطان لبیت، هفته دارم ولی دیپلماتیک و حالا کنتم پیشکش دکم. دادگاه فدرالی بریاری دا با لوشانوی بریاری نردنی 400 میلیارد دینار با هرمی کردوسان. مصطفی سنت اندامی پارلمانی عراق رایگ. دادگاه فدرالی عراق بریاری دا با لوشانوی سرجم بریارکانی انجمنی وزیران عراق با نردنی هر برپاریک با هرمی کردوسان و دلی. نردنی پاره با هرم پیچانی یا ساو دستوره. روش لکه تک دایا پیشتر انجومنی وزیران عراق بریاری دابو به نردنی 400 میلیارد دینار با هرمی کردستان. پیشتر انجومنی وزیران عراق به زورینی دنگی بریاری دابو به نردنی 400 میلیارد دینار با هرمی کردستان. با موچه مانگکانی 11 و 12 سالی 2022. بلا وزیری دارایی نچو جرباری او بریارو آماده نبو واجوی نردنی او پاره بکات. لە بەغدا خۆپیشاندان دژی بەرزبوونەوەی دۆلار دەستی پێکردو سودانیش بیر لە دانانی ئامێری سۆنەر دەکاتەوە بۆ ڕێگریکردن لە چوونی دۆلار بۆ ئێران. دژی بەرزبوونەوەی نرخی دۆلار بەرامبەر بە دینار لە گۆڕەپانی ڕەسافی و لەبەردەم بانکی ناوەندی لە بەغدا خۆپیشاندان دەستی پێکرد. لە دیوانیش کەسبکاران و بازرگانەکان هاتنە سەر شەقام. پێشبینی دەکرێت بازنی ناڕەزایەتیەکان فراوانتر بێت. هاوکات ڕۆژنامەی شرق الأوسط دەڵێت پێشبینی دەکرێت خۆپیشاندان و ناڕەزایەتیەکان شارەکانی دیکەی عێراق بگرێتەوە، بەتایبەت کە هێنانی عەلی عەلاق بۆ پارێزگاری بانکی ناوەندی بەدڵی سەدڕیەکان نیە. ئەوەش لە کاتێکدایە باز لەوە دەکرێت بۆ ڕێگرتن لە چوونی زیاتری دۆلار بۆ وڵاتانی دەرەوە، بەتایبەت ئێران و سووریا. محەممەد شیع سودانی بەنیازە ئامێری سۆنەر بکرێت و لە دەروازە سنووریەکان دایبنێت. هاوکات چاوەڕێ دەکرێت دوای دانانی سۆنەر ڕێگا نەدرێت هیچ کەسێک لە گەشتی بۆ ئێران لە 2000 دۆلار زیاتر هەڵبگرێت. بە پێچاوانەوە ڕووبەڕووی لێپێچینەوە دەبێتەوە. لە مانگی داهاتووە موچەی خانشینی لە سلێمانی دەکرێت بە کارتی ئەلکترۆنی. شۆخان عومەر بەڕێوەبەری بانکی مەڵکەندی دەڵێت لە مانگی داهاتووە موچەی خانشینی شارستانی لەڕێی کارتی ئەلکترۆنیەوە دابەش دەکرێت. لە قۆناغی دووەمی ئەم پرۆسەیە خانشینی سەربازیش دەگرێتەوە و ئەوانیش کارتی ئەلکترۆنیان بۆ دروست دەکرێت. بەوەش هەموو خانشینێکی سلێمانی بەو کارتە موچەوە دەکرێت. ئەویش لە پێناو باشتر بڕێوچوونی پرۆسەی دابەشکردنی موچەی خانشینان و نێشتنی قەرەباڵغی لە بانکەکان و بنکەکانی دابەشکردنی موچە. وادی کۆتایی هاتنی ڕەشەبا و سەرما ڕاگەیەندرا و باران بارین دەست پێدەکات. بەپێی پێشبینیەکانی بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی و بوومەلەرزەزانی لە وەزارەتی گواستنەوە و گەیاندن، چاوەڕوان دەکرێت لە ڕۆژی شەممەی داهاتوو شەپۆلێکی بارینی باران ڕوو لە هەرێمی کوردستان بکات و تا ڕۆژی چوارشەممە بەردەوامی هەبێت. سەرتاش کاریگەری ئەم شەپۆلە لەسەر ناوچە شاخاویەکان بەنمە باران و بەفربارین دەبێت. کەشناسی هەرێم باز لە ڕۆژەکە ڕۆژی یەکشەممە کاریگەری ئەو شەپۆلە بەلاوازی لەسەر ناوچەکە بەردەوام دەبێت. بەڵام لە ڕۆژی دووشەممە و سێشەممەدا کاریگەریەکەی بەهێز دەبێت و باران لە تەواوی هەرێمی کوردستان دەبارێت و لە ناوچە شاخاوی سەختەکانیش بەفر دەبارێت. پێشبینی ئەوەشی کردووە هاوکات لەگەڵ باران بارین پلەکانی گەرمانزم دەبنە و ئاستی دابارینیش مامناوەند دەبێت و ڕۆژی چوارشەمەش کۆتایی بەو شەپۆلی دابارینە دێت. هەوڵەکەم پێشکەشکردن هەشە.